سڵاو لە قوتابیانی بەڕێز، ئێوە شیکاری پرسیارەکانی وزاری شێوازی ڕاگەیاندن و هەم پرسیارە فکریەکانیشە. پرسیاری یەکەم دەڵێ کار بەپێی ناوەڕۆک دەکرێتە چەند شێواز، گوتمان کار بەپێی ناوەڕۆک دەکرێتە چار شێواز، شێوازی ڕاگەیاندن، دانایی، داخوازی، ڕا شێوازی مەرجی. دووەم دەڵێ لە کرمانجی خوارەوە لە شێوازی ڕاگەیاندندا کار دەکرێتە چەند ڕێژە، دەکرێتە پێنج ڕێژە. سێیەم کاری ڕابردووی ڕاگەیاندن چەند دەمی هەیە؟ تەبعەن چوار دەمی هەیە، ڕابردووی ڕاگەیاندن چوار دەمی هەبوو کە ڕابردووی نزیک و دوور تەواو و بەردەوام بوون. چوارەم، کاری ڕابردنی نزیکی ڕاگەیاندن بەم شێوەیە دروست دەکرێت. بە لابردنی نوونی چاو. پێنجەم، ئەگەر لە چاوگی خوێندنەوە کاری ڕابردووی تەواو دروست بکەین دەبێتە چی؟ ئەمە خوێندنەوە دەڵێ خوێند نیشانەی ڕابردووی تەواو بریتی بوو لە ووە لەبەر قەید چاوگ دا کۆتایی هاتیە پاشگری ئەوەکەش دانیە. باشە ناتوانین ئەوها بخوێنین دوو پیتی بزوێن دوای ناین دەی ناوبەندی تا دادەنێین دەبێتە خوێندووەتەوە کەواتە وەڵامی دی بریتیە لە وەڵامی دروست. شەشەم، کاری ڕابردووی دووری ڕاگەیاندن دەکرێتە نێرێ بەهۆی نیشانەی نە، بۆ نمونە دەڵێی هاتبوو نەهاتبوو. حەفتەم، ئەگەر کاری دەخوازی بگۆڕین بۆ ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن دەبێتە چی؟ دەبێتە دەخواست، چونکە لە چاوگی خواستن هاتیە دەی لە پێشدا دەی دەبێتە دەخواست. هەشتەم، لە ڕستەی چیمەنەکەی بەباشی ئاو دەدا، کاری ڕستەکە لە چ ڕێژەیەکدایە؟ ئاو دەدا ڕابردووی بەردەوامی ڕاگەیاندنە چونکە دەی لەگەڵدا هەیە. ئەرێ ڕانەبردووی ڕاگەیاندنی مامۆستا وەرە بیکە نەرێ ئاو دەدا ئاو نەدەدا ها بەنەی نەرێگرە کەواتە ڕابردووی بەردەوام. ساری نێم هەموو جۆرەکانی کاری ڕابردوو ڕاگەیاندنی بکە دیار دروست دەکرێت لە چ؟ دروست دەکرێت لە قەد باشە واتە ڕابردووی نزیک. دەیەم، لە ڕێژەی کاری کەم مامۆستا ڕابردووی نزیکی ڕاگەیاندنە واتە بەس نونەکەمان ئیلادایە ها وەرە نون ئەتوو نونی لە بۆ چاوگەکان زیاد بکە پێشکەش کرد دانا پێشکەشکردن پێشکردن چاوگە بەڵێ کەواتە لێرەدا بەس نونمان لادایە بەس نونش لە چاوگ لابردن ڕابردووی نزیکمان دروست دەبێت کەواتە وەڵامە دروستە. بی ڕۆژنامەکەی هێنایەوە نونی لۆ زیاد کە دەڵێی هێنانەوە هێنانەوە چاوگە بەڵێ کەواتە لێرەشدا بەس نونمان لێ لادایە کەواتە ئەوەش ڕابردووی نزیکی ڕاگەیاندن. سی یاریەکەتان تەواو بوو عەقل لە یاریەکەی نەبی ئەتوو تەواوبوونەکەی وەرگرە نونش لێ زیاتر لێک تەواو بوون ئایا دەگونجێ بەڵێ تەواو بوون چاوگە بەڵێ کەواتە لێرەشدا بەس نونەکەمان لێ لادایە کەواتە کاری ئەو ڕستەیەش ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. دی دەڵێ هەموویان ڕاستن. یازدەیەم دەڵێ شڤان لە بن کەپرێ نڤستیە کاری ڕستەکە لەسەر ڕێژەیەکدایە مادەم یە هات ها یە لەگەڵ بزوێنی کورت دەڵێ ڕابردووی تەواوی ڕاگەیاندنە. بەو شێوەیە ڕابردووی تەواوی ڕاگەیاندن ناسیتەوە لە زاری کرمانجی سەروو. 12 دەل لە ڕستەی گەڵاکان لە پایزدا هەڵدەوەرێن کاری ڕستەکە لە چ ڕێژەیەکدایە بیکە نەرێ گەڵاکان لە پایزدا هەڵناوەرێن ها بەنای نەرێکرا مادەم بەنای نەرێکرا کەواتە ڕانەبردووی ڕاگەیاندنە. دەڵێ کام لەم کارانە ئەگەر بیگۆڕین بۆ ڕابردووی تەواوی ڕاگەیاندن پێویست بە ناوبەندی تە هەیە. هەر وەختێک گوتی پێویست بە ناوبەندی تە هەیە ئەتوو لە دوو کارش بکەڕێ کە پاشگری ئەوەی پێوە لکاوی. کام لەمانە پاشگری ئەوەی پێوە لکاوی هێنایەوە کەواتە ئەوە ڕاستە. چونکە دەگۆڕی ڕابردووی تەواو دەبێتە هێناوەتەوە. هات ئی وەردەگرێ. سادەیە هۆنراوەکەم بۆ خوێندەوە ئەگەر کارەسەکە بگۆڕین بۆ ڕانەبردوو دەبێتە چی؟ تەمەشا لێرە ئیشتر بە یەک شت دەبینی هۆنراوەکەم بۆ خوێند واتە من هۆنراوەکەم بۆ ئەو خوێندەوە ها واتە چی؟ واتە من هۆنراوەکەم بۆ ئەو خوێندەوە خوێندەوە. ئەو ڕستەیەم لۆ بکە داهاتوو. دەڵێی من هۆنراوەکەی بۆ دەخوێنمەوە. من هۆنراوەکەی بۆ دەخوێن واتە من هۆنراوەکە بۆ ئەو دەخوێنمەوە. باشە دەبتە چی؟ کام لەم ڕستانە ئەو شێوازەی بەڵام لە داهاتوو هۆنراوەکەی بۆ دەخوێنمەوە واتە من هۆنراوەکە بۆ ئەو دەخوێنمەوە. واتە ئەو ڕاستە. ئەو وەڵام بریتیە لە وەڵامی ڕاست و دروست. پازدەیەم کاری ڕانەبردی و ڕاگەیاند دەکرێتە نەرێ بەهۆی ئامرازی نا. ها دەکڕم ناکڕم دەهێنم ناهێنم. 16 ئامرازی نا بۆ نەرێکردنی کام لەم کارانە بەکاردەهێنرێت؟ ئامادە دەبوون ئامادە نەدەبوون ئەوە بە نەی نەرێ دەکرێت کەواتە ئەوە غەڵەتە. ئامادە دەبن ئامادە نابن ئەوە بە نای نەرێ کرا کەواتە ئەوە ڕاستە. سی ئامادە ببن ئامادە مەبن بە مەی نەرێ کرا داخوازی کارەکە ئەوەش بۆ دەرەوە. ئامادە بوون ئامادە نەبوون ئەوە ڕابردووی نزیکی ڕاگەیاندنە بە نەی نەرێ دەکرێت کەواتە ئەوەش هەڵەیە وەڵامی ڕاست بریتیە لە بی. 17 کام لەم کارانەی خوارەوە ڕابردووی تەواوی بکەر نادیارە واتە ڕا لەگەڵ وەی پێوە لکاوە ئاوەدان کراوەتەوە ها ڕا لەگەڵ وەی پێوەی لکاوە کەواتە ئەوە ڕابردووی تەواوی بکەر نادیارە. خانووەکەی بۆمان دروست کردووە واتە ئەو خانووەکەی بۆ ئێمە دروست کردووە کەواتە ئەوەیان وەڵامی ڕاست و دروستە. 19 دەڕستەی منداڵەکە لە شەقامەکە پەڕیەوە کارەستەکە لە چ ڕێژەیەکدایە؟ منداڵەکە لە شەقامەکە پەڕیەوە ئایا ئیشە ڕوویدا بە تەنها ڕووبدا؟ مامۆستا ڕوویدا کەواتە یەکەو سەر دەبێتە ڕابردوو بەڵام لەوان هەموو ڕابردوومان هەیە باشە ئێستا ڕێژەکە پەڕیەوە لە چاوشی پەڕینەوە هاتێ بەس نومان لێدا کەواتە ڕابردووی نزیکی ڕاگەیاندن. 20 کلتوری کورد دەپارێزین بگۆڕین بۆ ڕابردووی نزیکی ڕاگەیاندن کلتوری کورد دەپارێزین واتە ئێمە کلتوری کورد دەپارێزین. بیکە ڕابردوو دەڵێی کولتوری کوردمان پاراست کانی هەیتمان کولتوری کوردمان پاراست ئەوەتا ئەوە دەبێتە وڵامی ڕاست و دروست. 21 لە زاری کرمانجی سەروو کاری ڕانەبردووی ئێستا و ئایندە لەیەک جیا دەکرێنەوە بەهۆی چییەوە؟ بەهۆی نیشانەی د و دێ. بۆ نمونە دچم ڕانەبردووی ئێستایە، دێچم ڕانەبردووی ئایندەیە. بەهۆی چیەوە لێک جیا دەکەینەوە؟ بەهۆی نیشانەی د و دێ. 22 لە ڕستەی قەڵەمەکەم لێ دەبات جێناوی کای ئات بەکارهاتووە بۆچی ها لێ دەبات واتە ئەو قەڵەمەکە لێم دەبات بۆچی ئاتمان بەکارهێنایە دەبێت چون کارەکە تێپەڕە ناوەڵا ڕەگی کار کۆتایی بە ئه و ئۆ نەهاتووە ئەوەش ناوەڵا ڕەگی کار کۆتایی بە زوێن هاتووە ئەوە ڕاستە ڕەگی کۆتایی بە ئۆ هاتووە ئەوە غەڵەتە قوتابیانی ئەوێ دەبات لە چاوژی بردن هاتیە بیگۆڕە لە داهاتوو بە خۆت ئەنجامی دا دەڵێی دەبەم دەو میم لات دەنچمەوە بەمەوە مادەم ڕەشی کار کۆتایی بە پیتی بزوێنی کورت هاتیە جێناوی کاری ئات بەکار دێ کەواتە چونکە ڕەشی کار کۆتایی بە پیتی بزوێنی کورت هاتووە. 23 لە کرمانجی سەروو نیشانەی دا، دێ، یە، د بەکار دێت بۆ چ؟ بۆ کاری ڕانەبردووی ئێستای ڕاگەیاندن. زاری کرمانجی سەروو بۆ ڕانەبردووی ئێستا نیشانەی د بەکار دەهێنن. لە کرمانجی سەروو نیشانەی دا، دێ، یە، د بەکار دێت بۆ کاری ڕانەبردووی ئایندەی ڕاگەیاندن، تەبعەن دێ بەکار دێن تازە لە سەروو دەبنەوە لۆی نووسین. لە کرمانجی سەروو نیشانەی دا، دێ، یە، د بەکار دێت بۆ کاری ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن، تەبعەن د بەکار دێن ئەوان لە جیاتی ئەوەی بڵێن دەهات دەڵێن دەهات. 26. کاری بکەر نادیار لە کرمانجی خواروو دروست دەکرێت لە چ؟ لە ڕەگی کارەوە دروست دەکرێت بۆ نمونە ڕەگی کار کۆڕا باشە داک و ڕەگی کار کۆڕێ کەواتە لە ڕەگی کارەوە دروستمان دەکرێت. 27 کام ئەم کارانە دوو جێناوی لکاوی بکەری هەیە بۆ کەسی سێیەمی تاک تەبعەن وەڵامەکە بریتیە لە چی؟ وەڵامەکە بریتیە لە ڕانەبردووی ڕاگەیاندن ڕانەبردووی تێدا تەبعەن ئەوت. قوتابیانی ئازیز کەسی سێیەمی تاک گوتمان دوو جێناوی لکاوی هەیە ئات و یەتی هەیە ڕەگی کار کۆتایی بە ئه و ئۆ هاتبوو ئات بەکار دێ ڕەگی کار کۆتایی بە ئه و ئۆ نەهاتبوو یەت بەکار دێتن. 28 واتە دوو جێناوی لکاومان هەیە. 28 ئەگەر کاری ڕستەی دێم بۆ هەولێر بگۆڕین بۆ ڕابردووی دووری ڕاگەیاندن دەبێتە چی؟ هات بۆ هەولێر؟ نەخێر. ڕابردووی ڕاگەیاندن دەمان ناسیەوە دەبایە بووی پێوە بلکێنین. هاتبوو بۆ هەولێر ئەوە بووی پێوە لکایە لەوانەیە ڕاست بی. سی هاتووم بۆ هەولێر ئەوەش بووی پێوە لکایە لەوانەیە ڕاست بی. دی هاتوومە بۆ هەولێر ئەوە غەڵەتە بووی پێوە نەلکاوە. هەردووک بۆشیان ڕاستە کە دەڵێی دێم بۆ هەولێر ئەو میمە کارەکە ئەنجام دەدا. دێم هەولێر واتە من دێم بۆ هەولێر باشە دەبی کە دەیگۆڕی ئەو ڕابوو دیسان ئەو میمەکە بتەوە بکەر کە دەڵێی هاتبووم بۆ هەولێر میمەکە دەبێتە بکەر کەواتە ئەوە وەڵامی ڕاست و دروستە. 29 ڕستەی وڵاتەکەیان لێ دابەش کردین بگۆڕین بۆ ڕانەبردووی ڕاگەیاندن دەبێتە ها وڵاتەکەیان لێ دابەش کردین واتە ئەوان وڵاتەکەیان لە ئێمە دابەش کرد ئەوان وڵاتەکەیان لە ئێمە دابەش کرد. ڕستەکە ڕابردووە دەڵێ بیگۆڕ لە بۆ ڕانەبردوو ڕاگەیاندن ئەو ڕستە دەگۆڕ لە بۆ ڕانەبردوو ڕاگەیاندن باشە وەرە زانە جیهان ڕستە ڕانەبردووە تا داهاتووە و هەمان ئەو واتایەش هەیە وڵاتەکەمان لێ دابەش دەکەیت واتە تۆ وڵاتەکە لە ئێمە دابەش دەکەیت کات تۆمان هەیە لێرە ناوەڵا کەواتە وەڵامی ئەی بۆ دەرەوە بی وڵاتەکەی لێ دابەش دەکەین واتە ئێمە وڵاتەکە لە ئەو دابەش دەکەین ئەها کە ئەومان نییە لێرەدا کەواتە ئەوش بۆ دەرەوە. سی وڵاتەکەمان لێ دابەش دەکرد واتە ئێمە وڵاتەکەمان لە ئەو دابەش دەکرد دیسانەوە ئەومان نییە ئەوش غەڵەتە. وڵاتەکەمان لێ دابەش دەکەن واتە چی؟ واتە ئەوان وڵاتەکە لە ئێمە دابەش دەکەن ڕانەبردووەکەی ئەو ڕستەیە کەواتە دی وەڵامی ڕاستە. لە ڕستەی کوردستان بەرەو پێش دەچێت جێناوی کاییەت بەکارهات چونکە چی؟ چونکە ڕەگی کۆتایی بە ئۆ هاتووە نەخێر. ڕەگی کار کۆتایی بزوێنی کورت هاتووە نەخێر. کارەکە تێنەپەڕە نەخێر. ڕەگی کار کۆتایی بە ئه و ئۆ نەهاتووە ئەو وەڵامی ڕاست و دروستە. 31 کاری ڕانەبردی بکەر نادیار لە کرمانجی خواروو بەم شێوەیە دروست دەکەین. ڕانەبردمان کو دروست دەکرد؟ دەڵێن دە ڕەگی کار کۆ جێناوی ماف و کۆ ڕێک کەواتە ئەوە ڕاستەکەیە. لە ڕستەی دەمامک بۆ سەیری پێشانگاکە بگۆڕین بۆ ڕابردوو نزیکی ڕاگەیاندن دەبێتە چی؟ دەبێت بردینی بۆ سەیری پێشانگاکە ئەو وەڵامە ڕاست و دروستە. دەمانبات بۆ سەیری پێشانگاکە واتە ئەو ئێمە دەبات بۆ سەیری پێشانگاکە بەڵ ئەوەشیان بە واتای ئەوەی دێت کە ئەو ئێمەی برد بۆ سەیری پێشانگاکە واتە ئەو ڕانەبردووە ئەو ڕابردووەکەیتی. 33 وتارەکەی بڵاو کردووەتەوە کار لەسەر لەسەر ڕێژەیەکدا تەماشاکە ئەومان هەیە تئیشمان هەیە و وەشمان هەیە کەواتە ڕابردووی تەواوی ڕاگەیاندنە ئەو وەڵامی ڕاست و دروستە. 34 کاری کام ڕستانە ڕابردوو تەواوی ڕاگەیاندنە؟ چوومە ژوورەوە؟ نەخێر. چوومەتە ژوورەوە؟ ئەوە ڕاستە. چووم بۆ ژوورەوە؟ ئەوە غەڵەتە. چوو بۆ پۆل؟ ئەوەش غەڵەتە. قوتابیانی ئەزیز پرسیارش تر کام لەم کارانە ئەگەر بیگۆڕین بۆ ڕابردوو چی ڕاگەیاندن پێویستی بە ناو بەندە لێ کردەوە بیگۆڕ لە بۆ ڕابردووی نزیک تەماشاکە هەر بۆ خۆی ڕابردووی نزیکە چ دەگۆڕێ بۆ ڕابردووی نزیک کاتە یەک قسە ئەو هەر بۆ خۆی بۆ دەرەوە دەخولێتەوە لە چاوجی خولانەوە هاتووە چاوجی خولانەوە بیگۆڕ لە ڕابردووی نزیک بەس نونەکەی لێ دادەین دەبێتە خولا ئەوە دەی ناوەندێکی هی ئەلێرە دادەین دەبێتە خولایەوە کەواتە ئەو وەڵامی ڕاست دروستە ئامادە بوو دەڵێ ئامادە ئامادە بوو دەبێت ئامادە بوو دامەزراند بوو دەبێت دامەزراند هی پێویست ناکات. پرسیاری 36 دەڵێ شێوازی ڕاگەیاندن چەند دەمی هەیە؟ چەند دەمی هەیە؟ طبعا شێوازی ڕاگەیاندن چار دەم لە ڕابردوو هەیتمان دەمێک ڕانەبردوو کەواتە پێنج دەمی هەیە. کام لەم ڕێژانە ڕابردووی تەواوی ڕاگەیاندنە؟ سوڕایەوە، کوژایەوە، نووسیە، کەوتووە. کەوتووە double واو بزوێنی پرتوەگرتیە کەواتە ئەوە وەڵامی ڕاستی و دروستە. ئەی ئەو ڕاست نیە مامۆستا ئەتی یە ئی زاری کرمانجی سەرو نیە بەرێ ڕە کوڕی خۆم بە زۆر زاری کرمانجی سەرو نووسیە یان کرمانجی خواروە خەو خۆش ئەگەر بگوتمان نویسیە ئا ئەوەش دەبوو ڕابردووی تەواو تەرکیزت دەبی سیم بە زاری کرمانجی سەرو لە چاوی چاندن کاری ڕابردووی تەواوی ڕاگەیان دروست کەین بریتیە لە چ تەمەشا چاندو دەڵێ لە چ لە کرمانجی سەرو دەیکەی قەت جارێ ئەوە بووە قەت کو ڕابردوو تەواوی دروست دەکەی double یا ئەو بزوێنی کورت وەردەگری ناڵێی چاندووە باشە کەواتە سی وەڵامی ڕاست و دروستە. چل بەرهەمە نوێیەکەی بۆ بڵاو دەکەمەوە بگۆڕین بۆ ڕابردوو زیچی ڕاگەیاند دەبێتە چی دەڵێ بەرهەمە نوێیەکەی بۆ بڵاو دەکەمەوە من بەرهەمە نوێیەکە بۆ ئەو بڵاو دەکەمەوە باشە لێرە لە بەرهەمە نوێیەکەم بۆ بڵاو کردەوە ئەوە دەکرێت ڕاست بێ. بی بەرهەمە نوێیەکەم بۆی بڵاو کردووەتەوە ئەو ڕابردووە بەس ڕابردووی تەواوە کاتەوە ئەوە هەڵەیە. سی دەڵێ بەرهەمە نوێیەکەم بۆی بڵاو کردەوە ئەوەش ڕاستە کەواتە وەڵامی سی و A بریتیە لە وەڵامی ڕاست و دروست. کۆمەڵێک پرسیاری ترمان هەیە لە مەلزەمەکەدا دەتوانی خۆت ئەو پرسیارانە شیکار بکەیت و سوودیان لێ وەربگریت تا ڕێگۆ لە شتەوانێشتر هەر شاد و سەرفرازبن. السلام علیکم و رحمة اللە و برکاته.